او فستیواڵە ساڵانە بۆ و نەتەوانە ڕێک دەخرێکە لە ولایەتی تێنەسی دەژین و دەرفەتێکە تاکو و ئەوان لەو ڕێگاوە کولتور و کەلەپوری خۆیان پتر بناسێن و ئەوە ماوەی چەند ساڵەکە کوردەکان بە شێوەی چالاک بەشداری فستیواڵی نەتەوەکان دەکەن. وەڕێخەرانی ژووری کوردستان دەڵێن کە ئەوان بە مەبەستی ناساندنی نەتەوەی کورد بە نەتەوەکانی دیکە ساڵانە بەشداری ئەو فستیواڵە دەبن. ئەفرۆکێوەکی هنگ بینن زێدەتر پێنجی نەتەوە لێرە نوێنەراتیە هەی فستیواڵە نیشنە، فستیواڵە هەمی نەتەوایە. ئەم ژیوەکی کۆمەڵگەها کورد باژێرە ناشویل محاولەکە تەمام بکەین و هەر ساڵێ هەر جیهەکێ دەریبەکە و بێتە پێشکەن ڕنگ و دەنگێ و وڵاتی خوب دێنە ناسین، خەلکی خوب دێنە ناسین، بەحسە دیروکە خوب بکەین، بەحسە کولتوری خوب بکەین، ئەموات دەریبە بەرز نرخێنین و ئامادەت بین گەل هەواڵە بۆ هەندێک بشین وەکی گوتی نێونەراتیە وڵاتی خوب بکەین، نێونەراتیە خەلکی خوب بکەین. شیاوی باسە کە زۆرترین ڕێژەی کوردەکانی نیشتەجێی ئەمریکا لە ولایەتی تێنسی و شاری نەشڤیل دەژین بە چەشنێک کە ئەم هەرێمە بە کوردستانی بچووکی ئەمریکا ناوی لێدەبرێ و ئەم ساڵ کوردەکان وێڕای پتر لە 50 نەتەوەی دیکە بەشداری فستیواڵی نەتەوەکان بوون. ڕەحیمی ڕەشیدی، کوردستان تیڤی، واشنگتۆن.